ئازیزانم سڵاوتان لێبێ ئەم کاتتان باش لە کوردستان تەندروستیە گەڕێنەوە لاتان بە بڕگە و بابەتی نوێ و ئەلەن سڵاو لە تۆ و چۆنی سیحەتت سڵاو چۆنە؟ لە تۆش ڕاسان سڵاو لە بینەرە خۆشەویستەکانمان دووبارە گەڕاینەوە لاتان بە بەرنامەیەکی نوێ و بە کۆمەڵێک بڕگە و بابەتی نوێ کە هیوادارین ئەمشەویش میوانی ماڵەکانتان بین و سوودتان پێ بگەینین جا ڕاسان پێم بڵێ چۆنی؟ شکور باشم زۆر هەر باشم. باشی ڕاسان ئەزانی من ئەمڕۆ بیرم لە چیە لە کردەوە چی؟ ئێمە جاران لە زانکۆوە یاخود لە دەرەوە زۆر وەرزشمان ئەکرد بە تایبەتی تۆپی پێ وەڵا جا ڕاستە. کە لەگەڵ ئەوەی وەرزش زۆر زۆر تەندروستی هەیە بۆ تەندروستی جەستە بڵێین باشەکات و سوودی هەیە بۆ جەستەمان ڕاستگۆ بین لەگەڵ بینەرەکانمانە ئێمەش خۆمان لە وەرزش کەمێک باشە دابڕاوین. ئەلەند هۆکارەکەی چی بێ؟ ئەکرێ بڵێم خوێندن و مەشغەڵەت و خوێندن و مەشغەڵەت. ئیش و کار و ئەو بابەتانە هەستەکەی چ گۆڕانکاریەکە بێ ڕاسان لەو کاتە و لە ئێستایا کە وەرزشمان وەڵا کەم ئەلەند کردۆتەوە؟ گرنگترین و باوترینیان لایەنی دەروونیمە. چونکە ڕاستە. بەڕاستی ئێمە زۆر جار وەرزش کاتێکە لێی ڕوانین وازانین تەنها بەهێزکردنی جەستە و بەخشینی توانایەکی باشترە بە جەستە و جا کێشەکە لەوەدایە زۆر جار کە لە وەرزشە ڕوانین وازانین تەنها هیلاکردنە و ئیتر ئەگەر لە کۆتایی ڕۆژەکەمانە بیکەین پێمان وایە کە ئەم وەرزشە هیلاکمانەکە و ئیتر چیتر وزەمان پێ نامێ بەڵام لێرە جیاوازیەکە ئەوەیە جیاوازەکە ئەوەیە کە تۆ کاتێک کە وەرزشەکەی لە جیاتی هێزت لێ بڕوا ڕاستە ڕەنگە لە هەفتەکانی سەرەتاوە هەتاوە نییە کەویتە سەر بابەتی وەرزش و ڕای لەگەڵیا بەڵام دواتر ئێنەرجی و وزەی ڕۆژەکە زیاترە بێ لە جیاتی ڕاستە کەم بێتەوە ڕاستە بەڵام بێگومان. جگە لەوەش باسی لایەنی دەروونیت کرد تۆ دەروون مرتاحتر نەبوو کاتی وەرزش زۆر بوو. بێگومان ئەتوانم بڵێم ئەو کاتانەی کە ئێمە وەرزشەکەین ئەو ئیتر ئەگەر بۆ تەنها کاتژمێرێکیش بێ وامان لێکا کە دەروونمان نوێ ببێتەوە و لە جەنجاڵی ئیشکردن و جەنجاڵی خوێندن و لە کۆمەڵێک کێشەی گشتی کە بە عام خەڵک تێی کەوتووە دوورەکەوینەوە بۆیە بێگومان. بێگومان چەندێک لە ڕووی تەندروستی جەستەییەوە سوودی هەیە وەرزش بۆمان هاوشێوەی ئەوە لە ڕووی تەندروستی دەروونیشمانەوە سوودمان پێگەێنێ جا بۆ. یەکێ لە گرنگترین و باوترین شتەکان بابەتی سیقە بەخۆبوون و دروستکردنی بێگومان. یانی جۆرێ لە هەست بەوەی کە تۆ وەرزشەکەی هەست بە تەندروستی لەش دەکەی و ئەم هەستکردن بە تەندروستی خودی خۆی سیقە دروست بوونە ڕاستە. و هەم لایەنی دەروونیەکەش کە باست کرد کاتێک کە وەرزشەکەی دەروونێکی ئارامت هەیە تۆ بیەنە بە چای خۆت ئەو گرفتانەی کە ڕۆژانە تووشیەبی زۆر جار کە ئاڵێن ئەوانەی وەرزشەوانن واتە مێشکیان ساد هادئتر و ساردترە بۆ لەبەرەی ئەو وەرزشە ئەو گرفتە زۆر و زۆری دەروونیە و ئەو توندوتیژیە زۆرەی کە لە مێشکیانا کۆ بێتەوە بە ڕۆژ ئیتر بە هۆکاری کارکردن بێ یا هەر هۆکارێک تر هەموومان مەشغەڵەتمان هەیە بەشی خۆمان ئەو وەرزشە بێتە هۆکاری ئەوی کە جۆرێک لە خاڵی بوونەوەی دەروونی وات لێیەت کە مێشکێکی هادئ و سارد و توانای بڕیارانە باشتر بێت. ڕاستە بێگومان. جا خۆشەویستان ئێمە ئەمڕۆ کۆمەڵێک بڕگە و بابەتمان بۆ ئامادە کردوون، لەوە دەست پێکەین کە هەواڵێکمان هەیە لە لە بارەی ئەو مادانەی کە ئەکرێتە خۆراکەکانەوە، خۆراکی ناو بڵێین خۆراکی مارکێتەکان کە پێوترێ مادە پارێزەرەکان، هەواڵێکمان بۆ ئامادە کردوون با پێکەوە بینەر و بیسەری بین. مادە پارێزەرەکانی ناو خۆراک مەترسی تووشبوون بە نەخۆشی شێرپەنجە و شەکرەی جۆری دوو زیاد دەکەن. توێژینەوەیەکی نوێی فەڕەنسی کە بە بەشداری 100,000 هاوڵاتی ئەنجامدراوە، دەریدەخات ئەو کەسانەی خۆراکە لە قوتوونراوەکان زۆر ئەخۆن، بە دیاریکراوی ئەو خۆراکانەی بڕێکی زۆر مادەی پارێزەر لەخۆدەگرن، ئەگەری تووشبوونیان بە شەکرەی جۆری 250 زیاد دەکات، ئەمەش بە بەراورد بەو کەسانەی بڕێکی کەم لەم چەشنە خۆراکانە دەخۆن. لەلایەکی دیکەوە مادە پارێزەرەکان تەنانەت ئەگەر بە بڕێکی کەمیش لە خۆراکدا هەبن، ئەگەری تووشبوون بە شێرپەنجەی مەمک و پرۆستات زیاتر دەکەن. ئەو مادە پارێزەرەی لە خۆراکە لەقوتوونراوەکاندا بەدی دەکرێت و ئەم دوو مەترسییە دەهێنێتە ئاراوە بریتین لە sodium nitrate کە لە گۆشتی دەستکاریکراودا بەدیەکرێ وەک hot dog و سۆسج. یەکێکی دیکە لە مادە پارێزەرە مەترسیدارەکان بریتییە لە potassium sorbate و acetic acid کە دووبارە مەترسی شێرپەنجە و شەکرەی جۆری دوو زیاتر دەکەن. بەگوێرەی دوایین ئاماری ڕێکخراوی تەندروستی جیهانی، زیاتر لە 500 ملیۆن کەس لە جیهانا بەدەست نەخۆشی شەکرەوە دەناڵێنن، ئەمەش لەکاتێکا ساڵانە زیاتر لە 20 ملیۆن کەس لە جیهانا تووشی نەخۆشی شەکرە دەبن. جا پرسیارم بۆ ئێوە بۆ تۆش ئەلەن زۆر جار لە مارکێتەکانە کابینین بابەتێکە کێکە خواردنە شیرینیە شتێکە مەسەلەن وەختی بەسەرچوونی واتە expire بوونی سەرێکی ساڵ و زیاترە زۆر پێم سەیرانی ئەگەر ئەمە مادەیەکی پارێزەریتانە بێت چۆن بەرگا ئەگرێ مۆختە ڕاستە ڕاستان لەسەر ئەوی تۆ من نمونەیەکم بیرکەوتەوە زۆر کات هەر لە ماڵەوە دایکمان کاتێ بۆ نمونە کێشێکمان بۆ بەڵێ دروستەکە یا جۆرە لە شیرینی ئەو پەڕی کە خۆی بگرێت و بە نوێی بە نوێ نوێی بمێنێتەوە ئەوپەڕی دوو ڕۆژە بەڵام ئەوپەڕی دوو سەیرەکەی ڕۆژە. زۆر کات خواردنێک کە بڵێن شیرینی بێ هەر شتێ بێ لە مارکێتەکانا ئەیکڕین ماوەیەکی زۆر زۆر زیاتر ئەمێنێتەوە لەوەی کە لە شتێکی ماڵەوەیا هەیە ئەمەش بێگومان ئەگەڕێتەوە بۆ ئەو مادە پارێزەرانەی کە تیایەتی. جگە لەوەی کەوەی کە ماڵۆ زۆر fresh و خۆشتریشە. بێگومان بەس ڕاستە. ئەلەن دوای لێهاتووە بەداخەوە کە زۆربەمان بە هۆکاری ئەوەی کە لە دەرەوە کارەکەین و ئەوانە بەشی خۆمان هەر بەرکەوتەمان هەیە. بێگومان ڕاستە بە بۆنەی مەشغەڵەت و ئیش و کار و خوێندن و زۆر کات ناتوانین بڵێین کە ئەتوانین بە یەکجاری ئێمە دەسەڵەگرین لەو خواردنانە بەڵام ئەتوانین بە ڕادەیەک کەمی بکەینەوە کە زیانی تەندروستیمان پێ نەگەیەنێت و بڵێین جۆرێک لە هاوسەنگی هەبێ لە نێوان هەتا بتوانین بەکارهێنانی لێی بەدوور بین. بێگومان جا لە بێگومان. ناخۆشترین شت لێرەیا ئەوەیە کە ئەو مەترسیە تەندروستیەی کە دروستی ئەکات شێرپەنجەیە کە ڕاستە. بەداخەوە شێرپەنجە لەم ڕۆژگارەیا خۆی ئەوەنە هۆکاری زۆرە ئەوەنە کێشەی زۆرە ئەوەنە گرفتی زۆرە کە ئەمەش بێتە سەری یانی ناخۆشە کاتێک کە بیستی ئەوەنە هۆکارەکانی شێرپەنجە زۆرن بەڵام ئیدی چارەسەریش ئەوەیە کە ئێمە هەوڵ بین توانین ڕێگریەکان زۆرکەین یەکێک لە ڕێگرەکان ئەوەیە کە لەم بابەتانە بە دوور بین وەکو واسمان کرد گۆشتی لە قوتونراو و هەروەها ئەو خوانانی کە وتیشمان شیرینی و ئەوانە شیرینی و کەواتە ئەوانە. ئەگەر ئێمە بزانین بەشێکی هۆکاری شێرپەنجەیە بۆ لێی بە دوور نەبین جا جگە لە ڕاستە شێرپەنجەکە بێگومان. شەکرەی جۆری دووش. شەکرەی جۆری دوو کە خۆی ئەوەش لە خۆیا کێشەیەکە. جا ڕاستان هەڵە تێگەیشتنێک هەیە بە شێوەیەکی گشتی لە ناو هاوڵاتیانا و زۆر کەس یانی وا تێگەیشتووە کە تووشبوون بە شەکرەی جۆری دوو ڕاستەوخۆ تەنها بە بۆنەی شەکرەوەیە بەڵام لە هەمان کاتە ئێمە زۆر خۆراکی ترە خۆین کە بێگومان. تووشی شەکرەمان ئەکا لەوانە شیرینیەکان کێک و ئیتر ئەم بابەتانە و بێجگە لەوەش زۆر شتی تر هەیە بۆ نمونە برنج و بۆ نمونەی تر میوەکان بە شێوەیەکی گشتی ئەوانی شەکریان تیایە هەرچەنە کە شەکری ناو میوەکان زیانی کەمترە و فراکتۆزە و بەڵێ جۆری شەکرەکەی بێگومان جیاوازە. جۆرەکەی جیاوازە بەڵام هەر ئەگەری تووشبوون زیاکات بەڵام و لە کۆتایە پێکهاتە سەرەکیەکە هەر شەکرە. جا زۆرم پێ خۆش باسی ئەوە کرد بۆی ئەو هۆشیارە خەڵک ئەو هۆشیاری هەبێ کە بێگومان شەکر هەر ئەو powder ە ئەو ئاردە سپیە نییە کە ئەکرێتە چاوە کرێتە شیرینیەکانەوە شەکر وەکو وتمان لە نان لە برنج لەو شتانی کە ڕۆژانە زۆرەی خۆین نان و سەمون یعنی ئەگەر بکرێ نان و سەمون هەر هیچ نەبێ کەمی کەینەوە ڕاستە دوورکەوتنەوە لێیان بە یەکجاری بە هەموو کەسێ ناکرێ ئاسان نییە تەنان ئەوانەی کە وەرزشەوان و یاری لەش جوانیشەکەن زۆر بە زەحمەت ئەتوانن لە بابەتی کاربۆیدرات و نان و شەکر و ئارد دوورکەونەوە بەڵام هەتا بکرێ کەمی بکەینەوە هەتا لەم هۆکرانی شەکرەی جۆری دوو بە دوور بین. بێگومان. جا ڕاستان ئێستا هەواڵێکی ترمان هەیە بۆ بینەرانی خۆشەویست هەواڵەکەمان هەواڵێکە تایبەتە بە تەمەندرێژی. تەمەندرێژی. نهێنی تەمەندرێژی بەشێک لە دانیشتوانی بەڕازیل ئاشکرا ئەکرێ. لە نوێترین توێژینەوەدا لە بەڕازیل، توێژەران بەدواداچوونیان بۆ تەمەندرێژی لە بەشێک لە هاوڵاتیانی بەڕازیلدا کردووە، کە بەشێکیان نزیکەی 100 بۆ 110 ساڵ دەژین، بە مەبەستی تێگەیشتن لە نهێنی پشت ئەم تەمەندرێژییە. توێژینەوەکە لە زانکۆی ساوپاولۆ ئەنجامدراوە و دەریخستووە، یەکێک لە هۆکارەکانی ئەم تەمەندرێژییە جیاوازی تایبەتمەندی خانەکانی مرۆڤی بەڕازیلییە کە بە شێوەیەکی کاریگەر و خێرا پاشماوە پڕۆتینی و خانەکانیان دەکەنە دەرەوە. هاوکات سیستەمی بەرگریشیان زۆر بەهێزترە بە بەراورد بە دانیشتوانی وڵاتانی دیکە، ئەمەش بەهێزتریان دەکات لە ڕووبەڕووبوونەوەی نەخۆشی و مانەوە بە تەندروستییەکی تەواوەوە. جا یەکێکی دیکە لە فاکتەرەکان بۆماوەییە. دانیشتوانی بەڕازیل بەشێکیان بنەچەیان دەگەڕێتەوە بۆ ئەوروپا و ئەفریقا و ژاپۆن کە جۆراوجۆرێتییەکی زۆر لە جین و بۆماوەیاندا هەیە و هانی تەمەندرێژی و سەقامگیربوونی دەروونی دەدا. توێژەران و ڕێکخراوەکانی بواری تەندروستی جەخت لە وەرزشی بەردەوام دەکەن کە بەلایەنی کەمەوە لە هەفتەیەکدا 150 خولەک بکرێت. خەوی باش، بەرنامەی خۆراکی تەندروست و دوورکەوتنەوە لە دڵەڕاوکێ وەک کلیلی سەرەکی تەمەندرێژی دادەنرێن. خۆشەویستان دووبارە سڵاوتان لێبێت و بەخێر بێنەوە جا ڕاستان ئەم بابەتی تەمەن درێژیە بابەتێکی زۆر جوانە و زۆریش گرنگە بێگومان ڕاستە تەمەن درێژی بەدەست خودایە بەڵام ئێمە لە ژیانە زۆر فاکتەرمان هەیە کە سوڕی ژیانی خانەکانمان کورتەکەنەوە یاخود بڵێین خێراتری ئەکەن کە کاتێک سوڕی ژیانی خانەکانمان جا هەر خانەی هەر بەشێکی جەستەمان بێ خێراتر بێ ئەوکاتە واکات کەسەکان زووتر پیر ببن جا فاکتەرمان زۆرە بۆ نموونە خواردنی خراپ بە نموونە پیسبوونی ژینگە چالاک نەبوون. بێگومان چالاک نەبوون بۆ نموونە خەوی ناتەندروست ئەمانە هەمووی فاکتەرن کە واکەن سوڕی ژیانی خانەکانمان کورت ببێتەوە جا. جانن باسی خانەت کرد با تۆز دەست خانە بمێنینەوە خانە کاتێکە مرۆڤ بە گشتی جەستەی هەمووی لە خانە پێکهاتووە هەتا مێشکیش لە خانە پێکهاتوو خانی مێشک بەڵام ئەم خانانە چۆنن لە سەرەتای لەدایک بوونەوە هەتا نزیکی تەمەنی چل ساڵیە بینەوە ئێمە بەردەوام گەشەی خانەکانمان لەسەرەوەیە واتە بەردەوام گەشەی خانەمان هەیە و مرۆڤ هەمیشە خانەکانی زیادەبن بەڵام ئەگەینە خاڵێک کە پێوترێ plateau واتە ئیتر ڕێژەی گەشە و تێکشکانی خانەکان یەکسانە بێتەوە زۆر کەس ئەم. بابەتە لە تەمەنی چل ساڵیە ڕووبەڕوویە بێتەوە زۆر کەس هەیە درەنگتر هەیە زووتر بەپێی جینات بەڵام بەگشتی کە گەشتە ئەو تەمەنی کە ئیتر هاوتا ئەبێتەوە لێرەوە بەداخەوە هاتنەخوارەوە هەیە هاتنەخوارەوە بۆ واتایی کە ڕێژەی تێکشکانی خانەکان ئەمجارە زۆرترە لە دروستبوونیان کە ئەمە بەگشتی پێناسەی پرۆسەی پیری خۆیەتی بەڵام ئەوەی کە لەم توێژینەوانەیە دەرەکەوێ بە تایبەتی ئەمە کە لەسەر خەڵکی وڵاتی بەڕازیل کراوە خەڵکی وڵاتی بەڕازیل ئەوەنەی من بزانم زۆر چالاکن جوڵەیان زۆرە لە بابەتی وەرزشا زۆر باشن. هەتا تەنانەت لە تۆپی پێشا یاریزانە بەڕازیلییەکان جەستەیەکی زۆر پتەویان هەیە بێگومان. بە بەراورد لەگەڵ کۆمەڵێک لە وڵاتەکانی ترا. جا ئەو فاکتەرانەش کە باسمان کرد بێگومان خواردن و خەو و ئەو شتانەی کە کاریگەری ئەکەنە سەر با بڵێین پیربوون و تەمەن وا ئەکەن کە سوڕی ژیانی خانەکە خێراتر بێ. بە نموونە ئەگەر ئێمە خانەیەکمان هەبێ بۆ نموونە ئەمە بڵێین ئەگەر سوڕی ژیانی خۆی یەک ساڵ بێ، ئەم هۆکارانە وای لێکەن کە یەک ساڵ نەتوانێ بمێنێتەوە بەڵکو شەش مانگ بمێنێتەوە، بۆیە سەیرەکەی خانەکە زووتر لە وەختی خۆی ئەمرێ، جا زۆر خانە هەیە لە جەستەمانا کاتێ کە ئەمرێ ڕاسان دوای ئەوە نوێ نابێتەوە، بە نمونە ئێمە پێستمان هەیە ئەگەر خانەی پێستمان بمرێ تازە ئەبێتەوە و خانەی تر لە شوێنی دروست واتە ئەبێت. کۆنەکە فڕێیا و تازە. کۆنەکە فڕێیا و تازە دروست ئەبێتەوە، بەڵام خانەکانی بۆ نمونە مێشکمان کاتێ کە بمرێت ئەو کاتە دروست نابێتەوە، ئەمە پێوترێ خانەی هەمیشەیی، بۆیە زۆر کات ئەو فاکتەرانە کاریگەریەکی زۆر ئەکەنە سەر ئەو جۆرە خانانە و جا ئەلەن من بە بۆنەی ئەمەوە زیانی زۆرمان پێ ئەگات. شتێکی تر کە لەسەر خانەی مێشک ویستم، خانەی مێشک هەر وەک خۆت باست کرد دروست نابێتەوە، بەڵام بابەتێک هەیە تەمەن درێژکردن و بەهێزکردنی ئاستی تەندروستی خانەی مێشک ڕاستەوخۆ پەیوەستە بە بەکارهێنانی خانەی مێشکەوە، واتە گەر یەکی خوێنەرێکی باش بێ یاخود ئەوانەی کە لە بەشەکانی کۆلێژەکانی بڵێین فیزیایی و بیرکارین واتە کە بیرکارن و بەردەوام هاوکێشە زۆر حەلەکەن ئاستی چالاکی مێشکیان بە بەردەوامی ئەمێنێت و ئەمە تەمەنی خانەکانی مێشکیش درێژ ئەکاتەوە واتە هەتا تەمەنی کەسەکەش درێژ ئەبێ ئەم خانانەی بە چالاکی ئەمێنەوە جا یەکێکی تریش لەم هۆکارانە کە زۆر بەرپرسە لەوەی کە جەستەی مرۆڤ بە تەندروستی بمێنێتەوە و واتە بە گشتی تەمەنێکی درێژ بەڕێ بکا بە تەندروستی خەوە جا هەواڵێکی تایبەتمان ئامادەیە سەبارەت بە خەو کە گوشارکردن لە خۆت بۆ ئەوەی بەیانیان زوو لە خەو هەڵبسی مەترسیدارە بۆ تەندروستی، ئەمە نوێترین بۆچوونی پزیشکانی پسپۆڕە. پزیشکانی پسپۆڕی بواری مێشک و دەمار لە زانکۆی نیویۆرک لە ئەمریکا ڕایدەگەیەنن، گوشارخستنە سەر خۆت بۆ ئەوەی بەیانیان زوو لە خەو هەڵبستی، بۆ نموونە سەعات شەشی بەیانی، دەشێت ببێتە هۆی بێهێزی و ناجێگیری بارودۆخی دەروونی و تێکچوونی سیستەمی هەرس، کە بە تێپەڕبوونی کات مەترسی چەندین نەخۆشی و پەشێوی دەروونی دەهێنێتە ئاراوە. دکتۆر ئارۆن پینکخاسۆف، پسپۆڕی بواری نەخۆشیە دەروونیەکانە و دەڵێ، ئەم گوشارکردنە بۆ زوو هەستان لە خەو ئەکرێ ماوەی خایەنراو بۆ نوێبوونەوەی یادگە و تۆمارکردنی یادەوەریەکان و ڕێکخستنی هەستەکان و ئەنجامدانی چالاکیەکانی مێشک کەم کاتەوە بۆیە پێویستە بە گوێرەی کاژمێری ناوەکی جەستە بەشی پێویست بخەون بە جۆرێک کە لە حەوت کاژمێر کەمتر نەبێ چونکە هەموو کەسێک سرووشتی وا نییە بتوانێ بەیانیان بە ئاسایی زۆر زوو لە خەو ڕاببێ. پزیشکانی پسپۆڕ دەڵێن، زیادبوونی ئەم لێکەوتە نەرێنیانە بە تێپەڕبوونی کات مەترسی تووشبوون بە دڵەڕاوکێ و خەمۆکی و قەڵەوی و تەنانەت نەخۆشی شەکرەش زیاد دەکەن. جا لەمەوە گرنگی خەومان بۆ دەرەکەوێ خۆشەویستان کە من هەموو کاتێ وتومە خەو تاکە شتە لە ژیاندا کە قەرەبوو ناکرێتەوە واتە ئێمە توانین قەرەبووی برسێتی بکەینەوە خۆشبەختانە زۆرێک لە نەخۆشیەکان چارەسەریان هەیە ئەگەر چارەسەری تەواوەتیشیان نەبێ چارەسەریان هەیە تاوەکو نیشانەکان کەم بکرێنەوە بەڵام خەو قەرەبوو ناکرێتەوە بە تایبەتی لە مناڵە. کەواتە ئەلەند ئەوەی تۆ ئەڵێی کاتێک کەسێ لە شەوا کەم ئەخەوێ واتە ئەگەر بێت و چوار بۆ پێنج کاژمێر بخەوێ واتە ئەو کاژمێری ناوەکی کە هەیەی گەر گریمان پێویستی بە حەوت بۆش کاژمێر بێ بە ڕۆژ ناتوانێ قەرەبووی ئەو خەوە بکاتەوە؟ ڕاستە نەتوانم بڵێم مەرج نییە بڵێین ناتوانێ قەرەبووی ئەکاتەوە بەڵام کوالێتی خەوی شەوەکەی نابێت. بۆ چۆن بۆ بینەرانی ڕوونکەینەوە ئێمە خەو بە گشتی ئەکەین بە چەند قۆناغێکەوە ئەکەین بە نزیکەی بە چوار بۆ شەش قۆناغەوە باشە جا ئەم قۆناغانەش دابەشکاری خۆیانیان هەیە. بێگومان دابەشکاری خۆیانیان هەیە هەر یەکەی نزیکەی 90 خولەک یاخود سەعات و نیوێک ئەخایەنێت بۆیە کە کاتێک ئێمە لە شەوا خەوێکی تەواو بکەین قۆناغەکانمان بە بڵێین بە ڕێکی و بە دروستی بڕیوە، بەڵام ئەگەر بێت و خەوێکی کورت بخەوین و ڕۆژی دواتر تاویزی بکەینەوە، ئەم پچڕاندنە وا ئەکات کە هەمان کوالێتی خەوی شەوەکەی نەبێتەوە. جاران با هەر باس باسی ئەو قۆناغانە بەردەوام بین. بۆی ڕوونکردنەوەی بین بەگشتی وەکو خۆت باست کرد قۆناغەکان کە بریتین لە چوار قۆناغی خەو ئێمە ئەو قۆناغانی یەکەم و دووەم کە واتە گەر کۆیان کەین و نزیکی سێ کاژمێرێکەکەن سێ سعاتێکن بەگشتی جەستە ئامادەبێ و خاوە بێتەوە و پلەی گەرمی و لیانی دڵ خاوە بێتەوە تۆ ئامادەکە بۆی بچیتە ناو خەوەوە قۆناغی سێهەمی خەو کە ئەمەیان ئەو قۆناغەیە کە زۆر گرنگە بۆی کە دایکان ئاگایان لە مناڵی ساوا و تەنانەت مناڵی تەمەن هەتا دە ساڵ و دوانزە ساڵیش بێ بۆ ئەوەی کە لەم قۆناغەیە هۆکارە گرنگەکان ئەوەی کە دروستبوونەوەی جەستە و گەورەبوونی جەستە و ڕێکخستنەوەی یادەوەریەکان بەگشتی لەم قۆناغەیە ڕووێن جا قۆناغێکی ترمان هەیە کە قۆناغی چوارەمە کە ئەم قۆناغە بە قۆناغی جوڵەی خێرای چاوە ناسرێ بە ئینگلیزیەکەی Rapid Eye Movement ئەم قۆناغە ئەوەیە کە زۆربەی کات خەوی تیا بین واتە دروستبوونی خەو و بینینی خەو زۆرینەی کاتەکان لەم قۆناغەدایە. بێگومان. جا خۆشەویستان ئێستاش ڕاپۆرتێکمان بۆ ئامادە کردوون لەسەر خواردنی هێلکە با پێکەوە بینەری ئەم ڕاپۆرتە بین. هێلکە گەنجینەیەکی دەوڵەمەند بە خۆراکە مادە و وزە. بەشێک لە خەڵکی بیرکردنەوەی نەرێنیان لەبارەی سوودەکانی هێلکەوە هەیە. هەندێک بە گومانن لەبارەی پێکهاتەی چەوری و ئاستی کۆلستڕۆڵی نێو زەردێنەی هێلکەوە. بەڵام توێژینەوەکان دەریدەخەن کە هێلکە سوودێکی ئێجگار گەورەی بۆ تەندروستی مرۆڤ هەیە. هێلکە بە تایبەت زەردێنەی هێلکە ڕێژەیەکی باش لە ڤیتامین A، D، E، K، بی دوو، بی پێنج، بی شەش، بی دوانزە و کانزاکانی فۆسفۆڕ و ئاسن و زینک و سیلینیۆم و کالسیۆم لەخۆدەگرێت. هاوتەریب لەگەڵ دەوڵەمەندی بە پڕۆتین و چەوری کە جەستەی مرۆڤ پێویستی پێیانە بۆ بنیادنانی ماسولکە و کارکردنی ئاسایی خانەکان. زانکۆی هارڤارد دەڵێت، بۆ زۆربەی خەڵکی خواردنی یەک هێلکە ڕۆژانە نابێتە هۆی زیادکردنی کۆلستڕۆڵی زیانبەخش لە جەستەدا. تەنانەت کاتێک ڕۆژانە بە بەردەوامی هێلکەیەک دەخورێت، هەنگاو بە هەنگاو ئاستی کۆلستڕۆڵی سوودبەخش کە بە HDL دەناسرێت لە جەستەدا زیاد دەکات. بە پێچەوانەی بیرکردنەوە و مشتومڕی بەشێک لە خەڵکیەوە کە باوەڕیان وایە هێلکە کۆلستڕۆڵی خراپ لە جەستەدا بەرز دەکاتەوە. لە لایەکی دیکەوە خواردنی هێلکە دەبێتە هۆی کەمکردنەوەی مەترسی تووشبوون بە نەخۆشییەکانی دڵ کە یەکەمین هۆکاری گیانلەدەستدانە لە جیهاندا، ئەمەش بەهۆی کەمبوونەوەی ڕێژەی کۆلستڕۆڵی زیانبەخش و بوونی کانزا و ڤیتامینی تایبەت بە دژەهەوکردن لە هێلکەدا، لەوانەش کانزای سیسینیۆم. هێلکەیەکی گەورەی کوڵاو نزیکەی شەش گرام پڕۆتین و پێنج گرام چەوری لەخۆدەگرێت، هاوکات زیاتر لە 70 کالۆری وزە بۆ جەستە دابین دەکات، ئەمەش وێڕای دەوڵەمەندی هێلکە بە دژەئۆکسانەکان کە ئەگەری تووشبوون بە شێرپەنجە کەمدەکەنەوە و مەترسی تووشبوون بە ئاوی سپیی چاو کەمدەکەنەوە. بەهۆی بوونی ڤیتامین دی لە پێکهاتەکەیدا، هێلکە گەشە و تەندروستی ئێسک باشتر دەکات و هانی چالاکیی مێشک دەدات. هاوکات وا دەکات بۆ ماوەیەکی زیاتر هەست بە تێری بکرێت و تەنانەت دەبێتە هۆی ڕێکخستنی ئاستی دەمارەگوێزەرەوە و هۆرمۆنەکانی تایبەتمەند بە هەستی تووڕەیی و دەمارگرژی. جا ئازیزانم بەگشتی ئەمە راپۆرتی تایبەت سەبارەت بە هێلکە جا یەکسەر ئەچمە لای هەواڵێک کە هەواڵێکی زۆر گرنگە و پەیوەست بە تەوەری ئەمڕۆمانەوە کە باس لە تووشبوون بە هەوکردنی ڤایرۆسی جۆری سی ئەگەری تووشبوون بە شێرپەنجەی پەنکریاس زیاد دەکات. لە چوارچێوەی توێژینەوەیەکی نوێی سکوڵی پزیشکی زانکۆی یالا لە ئەمریکا، توێژەران شیکاریی داتایان بۆ زیاتر لە شەش ملیۆن هاوڵاتیی ئەمریکی کردووە، دەریخستووە ئەو کەسانەی بەهۆی هەوکردنی درێژخایەنی ڤایرۆسی جگەری جۆری سیەوە دەناڵێنن، ئەگەری تووشبوونیان بە شێرپەنجەی پەنکریاس یەک point هەشت هێندە زیادەکات. پسپۆڕانی زانکۆکە دەشڵێن، ئەگەر کەسی تووشبوو بە نەخۆشی هەوکردنی ڤایرۆسی جگەر، جگەرەکێش بێت و لە هەمان کاتا بەکارهێنەرێکی بەردەوامی کحول بێ، مەترسی شێرپەنجەی پەنکریاس لەم جۆرە نەخۆشەدا زۆر زیاتر دەبێ. دکتۆر لویس وانگ پسپۆڕی نەخۆشیەکانی کۆئەندامی هەرسە و سەرپەرشتی توێژینەوەکەی کردووە، دەڵێت، ئەم دۆزینەوەیە دووبارە جەخت لە گرنگی پشکنینی پێشوەختەی هەوکردنی ڤایرۆسی جگەری جۆری سی دەکاتەوە، چونکە زیاتر مەترسیە شاراوەکانی نەخۆشی هەوکردنی ڤایرۆسی جگەر لەسەر جەستە ئاشکرا دەکات. شێرپەنجەی پەنکریاس بە یەکێک لە سەختترین جۆرەکانی شێرپەنجە دادەنرێ بۆ چارەسەرکردن، بە جۆرێک سێیەمین هۆکاری گیانلەدەستدانە بە شێرپەنجە لە ئەمریکا. جا خۆشەویستان تەوەری ئەمڕۆمان بە تایبەتی لەسەر هەوکردنی جگەر ئەڕوات. جا پێش ئەوە پێم باشە کە بچینە لای داتاکان و بچینە لای گرافیک تاوەکو داتاکان بینین. زۆر باشە ئێمە بۆی کە ئاستی مەترسیداری نەخۆشیەکە بزانین ئەچینە لای گرافیک بێگومان بەڵام بابەتی ئەوەی کە تا چەندێ ئەم نەخۆشیە بەربڵاوە بەگشتی ئێمە کاتێک کە باس لە هەر نەخۆشیەک ئەکرێ گرنگە ئامارمان لەبەردەسا بێ بۆی کە بزانین تا چەندێ مەترسیدارە. بەگشتی ئەم ڤایرۆسە ئەکرێ بە چەند جۆرێکەوە، A، B، C، D، E. باوترین جۆرەکانی جۆری B و جۆری C یە بە شێوەیەک کە لە لە جیهانا 250 ملیۆن کەس ساڵانە بە هۆکاری ڤایرۆسی جۆری بیەکەوە دەناڵێنن و 50 ملیۆن کەسیش بە ڤایرۆسی سیەوە و دووەمین هۆکاری گیان لەدەستدانە لە نەخۆشیە گوازراوەکانە لە دوای سیلەوە. کەواتە نەخۆشیەکی زۆر باوە و زۆر گرنگە کە ئاگاداری تەندروستی مامی سەبارەت بە نەخۆشیە و هۆشیاری تەواوی دەرباری بدرێ و هەروەها ساڵانە زیاتر لە یەک point سێ ملیۆن کەس بەهۆی ئەم دوو جۆرەوە گیان لەدەستدەێن بەهۆی جۆری بی و سی. ڕێژەیەکی زۆرە بێگومان ڕاسان. بێگومان ڕێژەیەکی زۆر زۆرە و ئەمڕۆ بە ورد و درشتی بۆتان باسەکەین کە هۆکاری ئەم نەخۆشیە چیە و لە چیەوە دروست بوو چۆن توشی کەسێک ئەبێ و لە هەمووی گرنگتر خۆپارێزیەکانی ئەم بابەتە چی و چۆنن؟ ڕاستە جا ئەگەر هاوکارانم گرافیکەکانی ترمان پیشان بن بۆ ئەوەی کە زیاتر لەمە تێبگەین کە ئایا ئەم نەخۆشیە چەندێک مەترسیدارە و چەندێک بڵاوە و لە کوێوە بەربڵاوە زۆرترین حاڵەتەکانی هەوکردنی ڤایرۆسی لە جگەر لە جیهاندا لێرەدا وەک ئەبینین وڵاتی چین بە پلەی یەکەم دێت کە لێرە زیاتر لە 83 ملیۆن کەس تووشی ئەم نەخۆشیە بووە. دواتر لە پلەی دووەما وڵاتی هیندستان دێت کە وڵاتی هیندستان زیاتر لە 35 ملیۆن کەس تیایدا تووشی ئەم نەخۆشیە بوون. بە پلەی سێیەمیش لە ئیندۆنیزیا کە بە ڕێژەی زیاتر لە 18 ملیۆن کەس تووشی ئەم نەخۆشیە بوون. ئەمەش بە ڕاستی ڕێژەیەکی زۆر زۆرە ڕاسان ڕێژەیەکی و زۆر بێگومان مەترسیدارە. هەتا ڕێژەکە زیاتر بێ مەترسی گیان لەدەستدانیش زیاترە بێ. بۆیە ڕێکارە خۆپارێزیەکان گرنگە لە سەر ئەم نەخۆشیە ئەنجام بدرێ. جا زۆر باشە پێش ئەوەی کە بچینەوە ناو وردەکاری بابەتەکە و دکتۆری پسپۆرمان لەگەڵە کۆمەڵی پرسیاری زۆر تایبەت سەبارەت بەم بوارە و ڕوونکردنەوە و ڕێکار و خۆپارێزیش سەبارەت بەم بابەتە رەخەینە ڕوو بەڵام پێشەوە وچانێکی کورت وەرەگڕین و ئەگەڕین و خزمەتان دوایە. خۆشەویستانم دووبارە سڵاوتان لێبێ بۆ زیاتر باسکردنی تەوەرەکەمان ئەمڕۆ میوانداری زۆر بەڕێز دکتۆر ئاراس لەتیفمان کردووە پسپۆڕی وردی نەخۆشیەکانی هەرس و جگەر دکتۆر گیان زۆر زۆر بەخێر بێی. خۆش بێ سپاست دکتۆر دەکەم. ئەمەوێت سەرەتا بەوە دەست پێکەم کە هەوکردنی جگەر چییە و چۆن تووشمان ئەبێت؟ بەڵێ دیارە هەوکردنی جگەر ئێمە توانین بە شێوەیەکی گشتی بیکەین بە دوو بەشی سەرەکیەوە. بەڵێ. هەوکردنی جگەری کوتوپڕ Acute Hepatitis و هەوکردنی جگەری درێژخایەن. دیارە هەریەکەیان هۆکاری خۆی هەیە. هەوکردنی جگەری درێژخایەن چەند هۆکارێکی هەیە لەوانە ڤایرۆسەکان وەکو ڤایرۆسی بی ڤایرۆسی سی و هەروەها چەند نەخۆشیەکی بۆماوەییمان هەیە وەکو نەخۆشی مس کە پێوترێ Wilson disease hemochromatosis مان هەیە کە نیشتنی ئاسنە ئاسنی زیایە لە جگەرە و هەروەها هەوکردنی جگەری مەناعی autoimmune hepatitis. واتە ئەوەی کە پەیوەندی بە بەرگری بەرگری لەشەوە هەیە، بەرگری لەش جگەر وەکو دوژمنێک سەیرەکات، ئەمەش ئەبێتە هۆی هەوکردنی جگەر. باشە دکتۆر جگەر ڕەنگە زۆر کەس نەزانێ ئێمە جگەر زۆر جار کە ئاڵین لە ئەندامە زۆر سەرەکیەکان دڵمان بیرەکەوێتەوە یان سیمان بیرەکەوێتەوە بەڵام ڕەنگە ئەو بەشێکی خەڵک نەزانن کە جگەر یەکێکە لەو ئەندامانی کە جەستە بەبێی ناتوانانی بیژی بژی واتە پێم وابێ لە 24 بۆ 48 سەعات دوایەوە نەخۆش گیان لەدەستیا بەبێ جگەر بەگشتی گرنگی جگەر چییە و ئەو فەرمانانی جگەر چین کە وای کردو جەستە بەبێ جگەر نەتوانێت بەردەوام بێ؟ بەڵێ دیارە جگەر یەکێکە لەو ئەندامە گرنگانەی لەش کە بەبێ بوونی فەرمانەکانی جگەر ژیان مەحاڵە. لەبەرئەوەی ئەو نەخۆشانەی کە تووشی بەمۆمبوونی جگەر دەبن و کارکردنی جگەریان پەکی ئەکەوێت تەنها چارەسەر بۆیان ئەوەیە کە ئەبێ جگەریان بۆ بچێنرێتەوانێ چی مرۆڤ ناتوانێت بەبێ جگەر بژی. واتە لە جێی جگەر تەنها جگەرە. لە جێی جگەر تەنها جگەرە. کەواتە با بزانین فەرمانە گرنگەکانی جگەر چییە؟ باشە. یەکەمینیان ڕێکخستنی زیندە چالاکییەکانی لەشە وەکو زیندە ڕێکخستنی ڕێژەی شەکر لە لەشە. بۆ نمونە ئەگەر یەکێک جگەری نەخۆش بێت ئەمانە تووشی ئەوە بن کە ڕێژەی شەکر لە خوێنیانا بێتە خوارەوە و ئەوانەشی کە تووشی بەمەمبوونی جگەر بوون یەکێ لەو هۆکارانەی کە ژیانی پێ لەدەستەیەن دابەزانی کتوپڕی شەکرە و ئەبێتە هۆی گیان لەدەستدان. چیشی جگەرە کە ئەتوانێت ڕێژەی شەکر لە خوێنا ڕێک بخات. هەروەها یەکێ لە فەرمانەکانی تری جگەر ڕێکخستنی چەوریەکانی لەشە، کۆلسترۆڵ و ئەوانە. یەکێ لە فەرمانەکانی تر یارمەتیدانی هەرسکردنی خۆراکە بە تایبەتی چەوری ئەو لینجاوی زراوە کە دروست دەبێت کە جگەر دروستێکات ئەبێتە هۆی ئەوەی کە چەوریەکان هەرس کات و هەڵمژینی لە ڕیخۆڵەکانەوانێ ئاسان بێت. یەکێ لە فەرمانە گرنگەکانی تر پاکردنەوەی لەشە لەو ژەهرانەی کە بە خواردنەوەیە و ئەیخۆین بە تایبەتی مادە ئامۆنیا و نایترۆجینەکان جگەر پاکی ئەکاتەوانێ. هەروەها زۆربەی ئەو دەرمانانی کە بەکار ئەهێنرێت کرداری زیندەچالاکی و میتابۆلیزمەکانی لە جگەرا ئەکرێ و جگەر وای لێکات یان بێتە شێوەیەکی ئەکتیڤ و هەروەها ئەو ژەهرانەی کە بەهۆی دەرمانەوە دروست دەبێت دیسانەوە جگەر لەشی لێ پاکەکاتەوانێ و لەشی لێ پاکەکاتەوە دکتۆر کەواتە بەگشتی جگەر وەکو دڵ گرنگە بۆ ژیان. جەستە ڕاستە بە گشتی بەشێکی گەورە پێگەنەیە لە کۆئەندامی هەرسە باشە ئەگەر بینەوە سەر بابەتی هەوکردنی جگەر ئێمە هەوکردنی جگەر چەند جۆرێکمان هەیە A B C D E ئەمە بۆچی جیاکراوەتەوە ئەم جۆرانە و وە هۆکاری جیاکردنەوەکەی چیە واتە چ شتێک وای کردووە کە ئێمە بڵێین ئەمە جۆری A ئەمە جۆری B ئەمە جۆری C یە؟ بەڵێ وەکو لە پێشەوە ئاماژەم پێیا هەوکردنی جگەر دوو بەشە بڵێن کە جیایەکەینەوە کتوپڕ و درێژخایەن. کاڵین هەوکردنی جگەر وەکو ئاماژەم پێیا چەند هۆکارێکە ئەی تەنها یەک هۆکارمان نییە کە ئەبێتە هۆی هەوکردنی جگەر. یەکێ لەوانە وەک وتمان بەهۆی مەناعەی لەشەوە، بەهۆی نیشتنی مادەی مسەوە، بەهۆی ئاسنەوە، هەنێ جار بەهۆی دەرمانەوە، ئەمانە هەمووی هەوکردنی جگەر دروست دەکات. بەڵام ئەم پیتانە لە چیەوە هاتووە؟ چەند جۆرە ڤایرۆسێکمان هەیە، ئەم ڤایرۆسانە تایبەتن بە جگەر. یعنی چۆن مەسەلەن ڤایرۆسمان هەیە کۆئەندامی هەناسە ئەگرێتەوە، ئەم ڤایرۆسانە تایبەتن کە بە جگەرەوە کە جگەر تووشی نەخۆشی ئەکەن و ئەم ڤایرۆسانەن کە بە ئەم پیتە ئینگلیزیانە ناونراون ڤایرۆسی جۆری A مان هەیە B مان هەیە C مان هەیە D مان هەیە E مان هەیە و چەند جۆرێکی تریش. باشە دکتۆر لێرە پرسیارەکە ئەو پرسیارەیەتە ئاراوە بۆ ئەم پێنج جۆری ڤایرۆسە هێرشەکەنە سەر جگەر بە نمونە بۆ هێرش ناکەنە سەر ئەندامێکی تر بۆ جگەر؟ لەبەر ئەوەی ئەم جگەر جۆرە وەرگرێکی پێوەیە کە فتە بۆ ئەم جۆرە ڤایرۆسانە لەبەر ئەوەیە کە ئەم ڤایرۆسانە ئەبێتە هۆی ئەوەی کە جگەر هەو پێ بکات. باشە بە گشتی دکتۆر کامیان لە هەمووی مەترسیدارترە لە جۆرەکانی هەوکردنی جگەرە؟ بەڵێ دیارە هەریەکەیان مەترسی خۆی هەیە بەس با جیایان کەینەوە کە باسی جۆری A ئەکەین جۆری A بە زۆری هەوکردنی کتوپڕ دروست دەکات یعنی جۆری A نابێتە ئەوەی کە بێتە هۆی هەوکردنی درێژخایەنی جگەر. جۆری A لە ڕێگەی خواردنی پیسبوو یعنی خواردنێک ئاوێک بخۆیتەوە کە پیسبوو بێت بەو ڤایرۆسە تووشی ئەبیت. عادەتەن ئەم جۆرەیان کە ڤایرۆسەکەت وەرگرت خلالی هەفتەیەک ئەگەر نیشانەکانی دەرکەوێت نیشانەکانی دەرەکەوێ و لە ماوەیەکی کورتە هەفتەیەک بۆ دوو هەفتە چاکە بێتەوانێ بەڵام جۆری B و جۆری C ئێمە زیاتر بە مەترسیدارتری دائەنین بۆ لەبەرەوەی ئەم دوو جۆرە ئەبێتە هۆی هەوکردنی درێژخایەنی جگەر هەنێ جار ئێمە ڤایرۆسەکە وەرەگرین چ B بێت یان چ C بێت هیچ نیشانەیەک لە لەشمانە دەرناکەوێت و پێی نازانین هەتا ئەبێتە درێژخایەن و لە دوایە کە درێژخایەنەکەش دەستنیشان نەکرێت بە مۆمبوونی جگەر و لە کارکەوتنی جگەر کۆتایی باشە دکتۆر کاتێ ئێستا باسی ئەوەت کرد ئاماژەت بۆیە کە ئەکرێ هیچ نیشانێکی نەبێ بەڵێ هەبووە نەخۆش بێت نیشانەی نەبێت و دوایی لە پشکی نازانی بێتمان کە ڤایرۆسی جگەری هەیە بەڵێ زۆربەی نەخۆشەکان. بە تایبەتی جۆری بی کاتێک کە پشکنینەکەن پێش هاوسەرگیری یان ئیشێکی دانەکات یان نەشتەرگەریەکەکات کە پێشوەخت ئەو پشکنینەی بۆ ئەنێرێت هینی ڤایرۆسی بی و سی لەو کاتا دەرئەکەوێت کە ئەم کەسە هەڵگری ڤایرۆسەکەیە. باشە دکتۆر بەگشتی ئێمە ئەوە تێگەیشتین لەوی کە جۆری A ئەو جۆرەیە کە کتوپڕە و بی و سی ئەو جۆرەیە کە هەوکردنی درێژخایەن ئەیەنێتە ئاراوە باشە ئەگەر هەر یەکێک لەم جۆرانە زۆر بمێنێتەوە و چارەسەر نەکرێت توشی چیمان ئەکات؟ بەڵێ دیارە وەک وتمان جۆری A ئەبێتە هۆی هەوکردنی کتوپڕ و خۆشی چاک ئەبێتەوە بەڵام ئەوەشمان بیر نەچێت هەنێک جار جۆری A ڕاستە کتوپڕە بەڵام ئەوەنە جگەرەکە بە سەختی تووشی هەوکردنە بێت کە جگەرەکە پەکی ئەکەوێت کە پێوتێ acute hepatic failure یعنی هەنێ جار ئەم نەخۆشانەش لە پڕێکە جگەری لە ئیشەکەوێ و پێویستی بە چاندنی جگەرە بێت یانی ئەوەمان بیر نەچێتەوە کە ئەڵێن جۆری A نابێتە درێژخایەن بڵێن وەڵام مەترسی نییە و هیچ کێشەیەکی لەسەر ژیان نییە جۆری A بەگشتی وەکوتمان کتوپڕە و هیچ دەرمانێکی دژە ڤایرۆسی تایبەت نییە کە بۆی بەکاربێنرێت تەنها ئەبێت بەرگری لەشی نەخۆشەکە خۆی چاشی بکاتەوە. بێینە سەر جۆری بی و جۆری سی. دیارە وەک وتمان جۆری بی ئەگەر ڤایرۆسەکە بچێتە لەشی نەخۆشەوە ئەمانی سەتانەوە و پێنجیان خۆیان بەرگری لەش وا لە نەخۆشەکە کە چاک بێتەوە سەتا پێنج لە نەخۆشەکان سەر ئەکێشێ بۆ هەوکردنی درێژخایەن. دکتۆر ئەمە بە وەرگرتنی ڤاکسینە یان بەبێ وەرگرتنی ڤاکسین؟ بەبێ وەرگرتنی بە ئێمە کە باسی ڤاکسینەکەین بۆ ئەوەی کە تووشی نەخۆشیەکە نەبین ئەمن باسی ئەوەکەم کە ئەگەر ڤایرۆسەکە بێتە لەشمانەوە جۆری بی 195 ئەگەری چاکبوونەوەی هەیە 5 ئەگەری ئەوەی هەیە کە بێتە نەخۆشی درێژخایەن جۆری سی 40 بۆ 60 کە ڤایرۆسەکە بێتە لەشەوە ئەگەری هەیە کە بگۆڕێ بە هەوکردنی درێژخایەن. ئەگەر هەوکردنی درێژخایەنەکە ڕوویە وەکوتم ئەگەر دەستنیشان نەکرێت و ئەمە سەر ئەکێشێت بۆ ئەوەی کە بەرەو بەمەمبوونی جگەر بڕوات وەکوتم ئاماژەم پێیا پێشتر مەترسی ئەم ڤایرۆسانە لە چیایە تۆ ڤایرۆسەکە یەتە لەشتەوە هەوکردنەکەش دروست دەکات بەڵام زۆربەی نەخۆشەکان نیشانەیان نییە یعنی چەنەها نەخۆشمان هەبووە کاتێک کە هاتووە دەستنیشان کراوە بە مەمبوونی جگەر بووە. دکتۆر هەر لەسەر ئەو نیشانانە کەواتە باوترینیان چین لەسەر ئەو نیشانانە بۆمان بدوێی؟ بەڵێ دیارە ئەگەر نیشانەکان دەرکەوێت لە هەوکردنی جگەر بە تایبەتی کتوپڕەکان ئازاری بەشی سەرەوەی سک دروست دەکات دڵتێکەڵاتن دروست بەشی سەرەوەی سک ببوورم بەست لە کوێی سکە بە دیاری بەشی سەرەوەی سک ئێرە باشە ینی زۆر زۆربەی خەڵک پێڵێ وڵا مەعیدە مەیەشێت ینی زۆربەی کەسەیە کە یە دەڵێ گەدە مەیەشێت کە پشکنینی بۆ ئەکەین دەرەچێت هەوکردنی جگەری هەیە. کەواتە ئەکرێت تێکەڵاوی کا لەگەڵ ئازاری گەدەیا و هەست نەزانێ کامیان. بەڵێ بەشی سەرەوەی سک ئازاری ئەبێت. بەڵێ. و هەروەها ئەگەر هەوکردنەکە زۆر بێت ئەو وەختە نەخۆشەکە تووشی زەردوویش ئەبێت. کەواتە کە زەردووی دەرکەوت یەکێکە لە نیشانەکانی هەوکردنی جگەر. باشە دکتۆر ئەو پشکنینانە چین کە چارەخواز ئەبێ بیکا بۆی کە بزانێ هەوکردنی جگەری هەیە؟ مەبەستم زیاتر پشکنینە پێشوەختەکانە کە بۆی نەگاتە بارودۆخی ئەوەی کە زۆربەی خانەکانی جگەری بمرێ و و نەخۆشیەکەی بە تەواوی لێ قورس بکا. بەڵێ دیارە وەکو ئاماژەم پێیا ئەم نەخۆشیە بە تایبەتی درێژخایەنەکان بی و سی نیشانەی نییە لەبەر ئەوەیە وەکو پڕۆگرامێک دانراوە یانی تۆ بۆ ئەوەی ئەو کەسانە بدۆزیتەوە لە ناو کۆمەڵگایە کە هەڵگری ئەم ڤایرۆسەن بۆیە هەم خۆیان چارەسەر بکەیت و هەم لە ڕێگەی ئەوانیشەوە بتوانیت کە نەخۆشیەکە بەر پێ بگریت و نەهێڵیت زیاتر بڵاو بێتەوە لەبەرئەوەیە هەموو نەخۆشێک کە ئیشێکی دان بکات، نەشتەرگەری بکات، هاوسەرگیری بکات، ئەو بەڕێزانەی کە سەرتاشخانەیان هەیە و ئیشی تاتوو و ئەم جۆرە ئیشانە ئەکەن، پێویستە ئەمانە بەردەوام ئەزمایشیان بۆ بکرێت. هەتاوەکو ئەگەر نەخۆشیەکە هەبوو تیایانە دەستنیشانەکرێ و چارەسەری بۆ ئەکرێت. بۆ نمونە ئەگەر دوو کەس کە ئەیانەیە پرۆسەی هاوسەرگیری پێک بێنن یەکیان هەڵگری جۆری ڤایرۆسی بی بێت ئەگەر پێویستی بە چارەسەر کرد خۆی چارەسەرەکرێت و ئەو کەسەشی کە هاوسەرگیری لەگەڵا کردووە پێکوتەی پێ ئەدرێت بۆ ئەوەی کە نەهێڵین کە تووشی ڤایرۆسەکە ببێت. باشە دکتۆر با بابەتی ڤاکسین ڤاکسینی تایبەت بەم نەخۆشییە بە ڤایرۆسی هەوکردنی جگەر بە گشتی ڤاکسینە ڤاکسینێک هەیە لە دژی هەر پێنج جۆرەکە یاخود ڤاکسینی تایبەتمان هەیە بۆ هەریکیان و ئایا لای خۆمان تا چەند ئەم ڤاکسینە بەردەستە و لە چ کاتێکا لە نەخۆش ئەدرێ؟ بەڵێ دیارە ڤاکسین بۆ جۆری هەوکردنی جگەری ڤایرۆسی بی هەیە. بۆ بی هەیە؟ بۆ بی هەیە و بۆ ئەیش هەیە. ئەی عادەتەن لە وڵاتانی ترا بۆ ئەو کەسانە بەکارێت مەسەلەن لە یەکێک لە وڵاتان پێشکەوتووەکان بێت کە سەردانی وڵاتانی جیهانی سێهەم بکات مەسەلەن لە ئەمریکا ئەژی لە ئەوروپا ئەژی یەک ئەچێتە یەکێک لە وڵاتانی جیهانی سێوە واتە وڵاتانی ئەفریقا و ئەفریقا و ئەمانە ئەو وەختە ڤاکسینی A بۆ ئەکرێت بۆیە تووشی هەوکردنی ڤایرۆسی A نەبێت. لەبەرئەوەی ئەگەری هەیە لەوێ تووش ببێت لە کاتی سەفەر. بەڵێ شیلەیە وەکو ستاندەردی پاک و تەمیزی ئاو و خواردنەوە و خواردن و ئەمانە ستاندەرد نییە ئەگەر هەیە کە تووشی ڤایرۆسەکە ببێت. لای خۆمان لە کوردستان بەڵێ. ڤاکسینی بی ئێستا خراوەتە پرۆگرامی ڤاکسینەوە واتە هەر مناڵێک کە لە دایک ئەبێت لە هەفتەی یەکەمیا ژەمی یەکەمی پێکوتەی ڤاکسینی بی بۆ ئەکرێت و دوای مانگێک بۆی دووبارە ئەکرێتەوە و دوای شش مانگ بۆی دووبارە ئەکرێتەوە یعنی ئێستا ئەمە لە پرۆگرامی نیشتیمانی هەرێما هەیە کە هەر مناڵێک لە دایکە بێت ڤاکسینی جۆری بی بۆ ئەکرێت. بەڵام ئەو کەسانەی کە ڤاکسینیان بۆ نەکراوە مەسەلەن ئەوانەی کە تەمەنیان لە دایک بووی پێش ساڵی 2000 سەلەن یەکێک لە ماڵەکەیە کەسێک هەڵگری ئەو ڤایرۆسە بێت ئەبێ ئەوەی کە لە چواردەوری ئەژی ئەوەی کە لەگەڵایەتی ئەبێ ڤاکسینەکەی بۆ بکرێت ئەو کەسانەی کە تووشی سستبوونی گورچیلە ئەبن و شتنی گورچیلەیان بۆ ئەکرێت لە ڕێی خوێنەوە، hemodialysis، دیسان ئەویش ئەگەر پێشتر ڤاکسینی وەرنەگرتبێت ئەبێ ڤاکسینی بۆ بکەیت بۆیە توش نەبێت وەکو پێشتر ئاماژەم پێیا ئەگەر دوو هاوسەر کە هاوسەرگیری ئەکەن ئەگەر یەکێکیان هەڵگری ڤایرۆسەکە بێت ئەبێ ئەوی تریشیان ڤاکسینەکەی بۆ بکرێت باشە و هەروەها بیر نەچێت هەموو پزیشکێک، هەموو کارمەندێکی تەندروستی و هەموو پزیشکێکی ددان ئەبێت ڤاکسینی جۆری بی وەربگرێت. واتە ئەمە بۆ پاراستنی گیانی خۆیان ئەبێ ئەم جۆرەیان بۆ بکرێت. باشە دکتۆر بە گشتی هەم لە ڕووی خواردن و هەم لە ڕووی شێوازی ژیانەوە هەڵە باوەکان چین کە وا ئەکات خێراتر نەخۆشیەکە بگوازرێتەوە و خێراتر کەسەکان تووش ببێ؟ بەڵێ دیارە هەر یەکێک لەم ڤایرۆسانە ڕێگەی گواستنەوەی تایبەتی خۆی هەیە. مەسەلەن وەکو ئاماژەمان پێیا ڤایرۆسی جۆری A لە ڕێگەی خواردن و ئاوی پیسبوو بەم ڤایرۆسەوە بڵاوە بێتەوە. ڤایرۆسی جۆری B و جۆری C لە ڕێگەی خوێن و هەروها لە ڕێگەی سێکسەوە بڵاوە بێتەوە. واتە مەسەلەن بۆ نمونە ئەگەر یەکێک خوێن وەربگرێت ئەو خوێنە پشکنینی بۆ نەکرابێت وەری بگرێت ئەو کەسای کە خوێنەکەی داوە ئەو ڤایرۆسی هەبێت ئەوەی کە خوێنەکە وەرەگرێت بۆی ئەگوێزێتەوە یان مەسەلەن بڵێن یەکێک هەڵگری ڤایرۆسەکەیە دەرزێکە چێ بەدەستە یان گوێزانێک بەکارهێنێت کە خوێنە ئەچێت لەو گوێزانەوە یان نینۆک بڕێک بەکارەهێنێت کە خوێنەکەی ئەچێت لەو نینۆک بڕەوە یان فڵچەیەکی دان ئەمە کە کەسێکی ساغ بەکاری بهێنێت ئەگەری ئەوەی هەیە کە تووشی ئەو ڤایرۆسەی بکات. دکتۆر ئەو کەیسانە زۆرە لای ئێوە بە تایبەتی لای خۆمان ئەبیستین لە سەرتاشخانەکان لە ڕێگەی گوێزان و یاخود لە ڕێگەی دەرزی و دەرمان زۆرن ئەو کەیسانە کە یەنە لای بەڕێزت کە بەم شێوازە ڤایرۆسەکەیان بۆ گوازراوەتەوە؟ بەڵێ دیارە زۆربەی نەخۆشەکان ئەوانەی کە توش بوون زۆربەیان بیریان نایەت یعنی ئەی تۆ ناتوانانی بڵێ مەسەنەن لە چ ڕۆژێکە تووشی ئەم ڤایرۆسە بووە یان تووشی ئەم ڤایرۆسە بووە. لەبەرئەوە وەکو وتمان زۆربەی هۆکارەکان ئەمانەیە لە ڕێگەی سێکس و خوێنەوەیە کە بڵاوبێتەوە یعنی تۆ تووشی ئەم ڤایرۆسە ئەبیت نازانی لە لای چ سەرتاشێک ئەگەر بەردەوامیش لای یەک کەس ئیشت کردبێت یعنی نازانی لە چ ڕۆژێکیانە بزەبت کە تووشی بوویت. دەست خۆش دکتۆر ئاراز لەتیف پسپۆڕی نەخۆشیەکانی جگەر و هەرس زۆر سپاس کە ئەمڕۆ میوان بووی لە لامان ئێستاش خۆشەویستان ئەچین بانگی میوانێکی ترمان ئەکەین کە یەکێکە لەو کەسانی کە پێشووتر تووشی هەوکردنی ڤایرۆسی جگەر بووە و ئێستا سپاس بۆ خوا باش بۆتەوە دکتۆر گیان زۆر زۆر سپاس کە میوان بووی لە لامان و هیوای کاتێکی خۆشە بۆ خوازین زۆر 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 سپاس. کاکە شاد بەخێر بێی سڵاو لێ بێ زۆر زۆر بەخێر بێی تەندروستی و چۆنە سواڵە چۆنە تۆ باشیش کورد فەرموو دانیشە سپاس فەرموو جا باسێکی ئەزموونی خۆتمان بۆ بکە کاکە شاد بەڵێ سەرەتا سڵاوتان لێبێ سپاس بۆم بەرنامە جوانە ئەزموونی من لە نەخۆشی جگەرە ئەوە بوو کە شەوێکیان خەوتم لە ناکاو خەبەرم بۆیەوە کە خەبەرم بۆوە سەیرەکەم سەرتاپای گیانم هەموو تەڕ بووە سەیرەکەم هەمووی ئارەقە و ئازارێک لەم بەشەما دروست بوو نەمەزانی چییە وتم ڕەنگە بەهۆی ئەوە بێ کە قەلەقم لە بەرەوەی بەیانی امتحانم هەبوو بەڵام سەیرەکەم کە چوومە سەر لای ڕاست بۆی بخەوم شتێک وا هەستمە کرد لەگەڵما یەتە سەر لای ڕاست کە ئەچوومە سەر لای چەپ واستمە کرێتە سەر لای چەپ ئازارێکی زۆر زۆر یعنی بە ئەندازەیەک بڵێم هەراسانی کردم تەواو خۆم زڕا ئازارێکی زۆر تەبان زۆر بەردەوام بوو ئازارەکە و یاخود ماوەیەکی کەم وردە وردە دەستی پێکرد کاگەلەن تر دوایی زۆر زۆر نامورتاح بووم هەستم کرد لەوەیە ئەو خواردنەی کە خواردبێتم پێم نەکەوت بێیان شتێ مەعیدەم قورس بوو بێ بەڕاستی هیچ هەستم بەوە نەکرد کە بۆ نمونە من جگەرم شتێکی وای لێ بەسەر هاتبێ تر بەیانی چووم وتم زۆر تەبیعی هەبێکی ئازارشکێنم خوارد وتم بەشکم باش بووم بەڵام ئەوە بوو هەر باش نەبووم کە سەردانی دکتۆرم کرد دکتۆر پێوتم کە تۆ نەخۆشی جگەرە هەیە و و ئەو بەشەیە کە قورسترینیانە با با بڵێین خراپترینیانە منیش نەمزانی هۆکاری توشبوونەکەی چییە باشە چکە پێشتر من بۆ ماوەی حەوت مانگ ڕجێمم کرد دوور بووم لە خواردنی گۆشت شیر گوێز ئەم شتانە کە ئەمانەش وای کرد بەرگریم زۆر زۆر کەم بێتەوە دوای ئەوەش لەوانەیە کە ئەوەنە بەرگریم کەم بۆتەوە بچوکترین خواردنی پیس وای لە من کردبێ کە توشی ئەم ڤایرۆسە بم ئەنی ئازارێکی زۆر زۆرم هەبوو زۆر بەدەستیەوە ناڵاندم زۆر زۆر دەرمانم بەکارهێنا تر تەقریبەن دوای ساڵێک لەخوا بەزیابێ وردە وردە باش بوومەتەوە بەڵام هەتاوەکو ئێستاش کە من قسە لەگەڵ ئێوە ئەکەم ئەبێ من هەر پارێزی خۆم بکەم لەبەرەوەی جارێکی تر ئەم نەخۆشیە لەمنا سەرهەڵنەیاتەوە. باشە بە گشتی ئەو گۆڕانکاریانە چی بوون کە لە دوای تووشبوون بە نەخۆشیەکەوە لەسەر ڕێنمایی پزیشکەکان وەرێگرت و لەسەر ژیانێ بڵێین تەتبیقێ کرد تاوەکو بڵێین هەم نیشانەکانی کەم بێتەوە و هەم زیانی کەمتر بێ بۆ کاک ئەلەند من سەرەتا کە چووم بۆ لای دکتۆر فەحسی بۆ کردم وتی پێویستە بە هەموو شێوەیەک لە هەنێ خواردن هەیە دوور کەویتەوە، خواردنی چەور، خواردنی زیان بەخش، فاست فودەکان. ئیتر وردە وردە کەوتمە سەر بەکارهێنانی دەرمانەکان. دەگەل لە ڕێی دەرزییەوە، لە ڕێی حەپەوە کە من هەفتانە ئەبوایە سەردانی دکتۆرم بکردایە و لە ژێر چاودێری ئەویشا بوومایە. تر وردە وردە کە ئەم خواردنانەم کەم کردەوە و دەرمانەکانم زیاتر کرد، وردە وردە ئینجا هەستم بەوە کرد کە ئازارەکەم کەمەبێتەوە بەڵام پێش ئەوە زۆر زۆر ئازارێکی پیسم هەبوو بەڕاستی. باشە کاکە شاد کە پشکنینت کرد بەڵێ. کە دەرکەو ڤایرۆسی جگەریت هەیە نەتزانی بۆ ماوەی چەنێکە هەت بووە؟ نەمزانی لەبەرئەوەی ئەو شتەی کە من لێم بەسەرهات لەپڕ بوو باشە ئەو شەوەی کە وام لێهات ئەو شەوەی تر ئازارەکە لەمنا واتە دەرکەوت. پێشتر هیچ نیشانەیەکە نەبووە؟ هیچ نیشانەیەکم نەبوو. ڕەنگبێ پێشتر من ڤایرۆسەکەم هەڵگرتبێ، بەڵام ئەو شەوە نیشانەکانم لێ دەرکەوت کە ئیتر ئاوا هەراسانی کردم. هەر نەشت زانی هۆکارەکەی چی بوو، بە هۆکاری چی تووش بووبێتی؟ نەوەڵا نەمزانی. دکتۆر پێی وتم، وتی هۆکاری زۆرە باشە، بەڵام بە دیاریکراوی ناتوانین بڵێین فڵانە هۆکارەیە. بەڵام من هەر بەوە ئەگەڕێنمەوە کە بۆ نموونە ئەو کاتەی کە لە سەردەمی مەکتەب بووم، لەوەیە خواردنێکم خواردبێ کە پیس بێ، ئیتر وردە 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 کاریگەری لەسەر جگەرم دانابێ. زۆر باشە ئێستا تەندروستی چۆنە بەگشتی کاک شاد؟ ئێستا لەخوا بەزیاد بێ باشم بەڵام جارجاریش ئەگەر خواردنێکی چەور بخۆم یان خواردنێکی خراپ هەستەکەم تۆزێ ئازارم بۆیەتەوە. بەس ئەبێ پارێزگاری بکەم بەڕاستی. باشە بە نزیکەیی چەنێک پێش ئێستا بوو کە تووشی نەخۆشیەکە بووی؟ تەقریبەن پێنج ساڵ پێش ئێستا بوو بەڵام وەکو وتیشم ئێستا کاک ڕاسان وتی من تاکو ئێستاش ئەگەر پارێز نەکەم زۆربەی جار ئازارم هەر هەیە. ماوەی چارەسەرەکە و زۆریە خایاند یاخود چەنێکی خایاند؟ تەقریبەن من بە نزیکەیی چوار مانگ بە بەردەوامی هەموو هەفتەیەک پانزە ڕۆژ جارێک لە ژێر چاودێری دکتۆرا بووم هەتاوەکو بەو یانی بەو شێوەیە نەخۆشیەکەم تێپەڕاند بەڵام دوای ئەوە ئینجا مودەتەکەی کەمتر بووە بۆ نمونە دوو مانگ جارێک سەردانی بکەم یان سێ مانگ جارێک. زۆر باشە کەواتە بە گشتی کاک ئەرشاد سپاس بۆ تۆ دەستت خۆش بێت قوربانم سپاس بۆ هیوادارم ئێوە. ئەو پەیامەی جەناب و ئەزموونەی جەنابت بووبێتە هۆکاری ئەوەی کە خەڵک بە گشتی سوودی لەم بابەتە وەرگرتبێ سپاستان ئەکەم و سپاس هیوای بۆ ئێوەش. تەندروستیەکی زۆر باشیش بۆ تۆ خوازم سپاستان و ئەکەم بۆ هیوادارم هەموو هەر کەس تەندروست ساغ ان بیت شاء اللە مەمنون سپاس دەستان بۆ تۆ. خۆش بێ یاخوا. سپاس بۆ تۆ کە میوان بووی لێرە و بینەرانی خۆشەویست بەم شێوەیەش هاتینە کۆتایی بەرنامەکەمان هیوادارین سوودێکمان بە ئێوە گەیاندبێت تا بەرنامەیەکی تر و کۆمەڵێک تەوەر و باسی تر خواتان لەگەڵ. خواتان لەگەڵ.